بەڕێز عومەر سەلیم شارباژێڕی پارێزکاری کارامان لەلایە بۆ ئەوەی کە وەڵامی پرسیارەکانمان لە بەڕێزی وەربگرین. کاک عومەر زۆر زۆر بەخێر بێی سەر چاو. لە خزمەتانام بە ناوی خوای گەورە ڕێز و سڵاو بۆ هەموو کارمەندانی کوردساتی خۆشەویست بۆ بینەران و بیسەرانی کوردساتیش لە خزمەتتانام ئیشاڵا ئەمڕۆ کە ئەم بابەتە بووەتە بابەتێکی سەرەکی لە ناو خەڵکا بە هۆکاری ئەوەی کە هەم خەڵک زیادی کردووە هەمیش جیابوونەوەکان زیادی کردووە یەعنی بە ڕێژەیەکی زیاتر لە ساڵانی پێشووتر بۆیە ئەم بابەتەی کە ئێوە ئەمڕۆ هەڵتان بژاردووە کاتێ دروست ئەبێ کە لە نێوان ژن و مێردێکا مناڵ لە بەینیانا ئەبێ و جیا ئەبنەوە و کە جیاش ئەبنەوە زۆر جار لە وڵاتی ئێمە کێشە ئەکەوێتە بەینی ژن و مێردەکە بۆ دیاری کردنی ئەوەی مناڵەکە لای دایک بێ یان لای باوک بێ. هەندێ جاریش هەر هەردووکیشیان نایگرنە خۆیان، بەڵام ئێمە زیاتر قسە و باسەکەمان لەسەر ئەوەیە کە ئەکەوێتە لای کامیان و کامیان بەخێویەکە و کامیان مافی مشاهدەی هەیە یان غەیری دایک و باوک ئایا کەسی تر مافی مشاهدە و بینینی هەیە؟ ئێستا ئینشاڵڵا باسی ئەکەین. فەرموو. سەرەتا کاتێک کە ژن و مێرد جیا بنەوە جا مناڵێکیان هەبێ یان چەند مناڵێک بێ بە پێی مادەی 57 فەقەرەی یەک یان با بڵێ هەموو فەقەرەکانی 57 کە باسی ئەم بابەتەی کردووە دایک لە پێشترە لە هەموو کەس بۆ بەخێوکردنی مناڵ. ئەمەش لە خۆی ئەم قسەیە نەکراوە دایک موەهەلترە بۆ پەروەردەکردنی مناڵ لە هەر کەسێک ئەگەر دایکەکە بیەوێ بەخێوی کا یان بتوانێ بەخێوی بکا یان با بڵێین مەرجەکانی دایکایەتی و دایەنی تیابێ. مەرجەکانی چەند مەرجێکە، یەکەم ئەبێ باڵغ بێ، عاقڵ بێ، تەندروست بێ، کەسێکی ئامن بێ و کەسێ بێ بتوانێ ئەم مناڵە بە شێوازێکی نۆرماڵ و بە شێوازێکی جوان پەروەردە کا لە هەموو ڕوویەکەوە. بۆیە گەر ئەم دایکە ئەم مەرجانەی تیابوو، دادگای بەڕێز، مەحکەمەی بەڕێز ئەم دایکە هەڵەبژێرێ بۆ بەخێوکردنی مناڵەکان، تەبعەن ئەمەش دوای ئەوەی کە چەند ئیجرائاتێکی قانونی ئەچێتە لای توێژەری کۆمەڵایەتی بەڕێز، ئەچێتە لای لیژنەی پزیشکی بەڕێز، ئەمانە هەموویان خۆیان ڕەئی لەسەر ئەدەن و دواجار حاکمی بەڕێزیش ئەگاتە دەرئەنجامێک کە مناڵەکە لای دایک بێ یان لای باوک بێ کە لە سا نەوەتی لای دایکان ئەمێنێتەوە. لایەنی ئابووری دایک تا چەند دەورە بینێ؟ تەبعەن لایەنی ئابووری ئەگەر دایکەکە بێ ئیش بێ یان با بڵێن کارێکی خۆی هەبێ ئەمە ڕەبتی نیە بە بەخێوکردنی مناڵەوە بۆ؟ لەبەرئەوەی نەفەقە لەسەر باوکە ئەگەر کچ بێ ئەگەر کوڕ بێ ئەگەر کوڕ بێ تا 18 و بخوێنێ ئەگەر کچ بێ تاکو شووەکا و لە بەرامبەر بەخێوکردنی ئەم مناڵەشا یاسا ئوجرەیەکی حەزانی بڕیوەتەوە تا 17 ساڵی ئەدرێ بە دایکەکە تەقریبەن لە 25 بۆ 50 هەزارێ دیاری کراوە بۆ هەر مناڵێک کە دایک بەخێوی ئەکا یان غەیری دایکیش بەڵام ئێمە باسی دایک ئەکەین 25 بۆ 50 هەزاری بۆ بڕاتەوە لە بەرامبەر بە بەخێوکردن و هیلاکیەکەی ئەمە و عادەتەن ئەم بابەتەش لە دوای جیابوونەوە ئەبێ یەعنی پێش جیابوونەوە حەقی حەزانە و دایەنی نادرێ بە هیچ کەسێک چونکە ئەسڵ ئەوەیە ژن و مێردێک کە مناڵیان هەیە مناڵەکە بە هەردووکیان بەخێوکەن بەس کە جیابوونەوە دروست ئەبێ ئەو وەختە ئەم کێشەیە دروست ئەبێ و ئەم کێشەیەش مەحکەمەی بەڕێز یەکلایی ئەکاتەوە. باشە کاک عومەر زۆر جار ئەبینی ئەم منداڵە لە ڕووی یاساییەوە پێمان خۆشە پێمان بڵێی ئەم منداڵە کە دایک و باوکە لە یەکتر جیا بنەوە ئەم مناڵە زۆر جار ئەڵێی لە ڕووی یاساییەوە کەسی یەکەم دایکەکە مناڵە ئەگرێتە خۆی لەوانەیە زۆر جار نە دایکەکە نە باوکەکە مناڵە نەگرنە خۆیان باشە زۆر کات لەوانەیە کەسی سێیەم بێتە ناو یان ماڵی دایکی ژنەکەیە یان ماڵی باوکی کوڕەکەیە و جاری وایە ئەوانیش نابنە ئەوەی کە مناڵەکە بگرنە خۆیان دواجار دادگا تەسلیمی ڕێکخراوێک شوێنێکی حکومیەکە لانەی بێ سەرپەرشتیارانەکە لە ڕووی یاساییەوە ئەمانە چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ ئایا ئەم منداڵە بدرێ بە ماڵی باوکی ژنەکە یاخود بدرێ بە ماڵی باوکی کوڕەکە لێرە یاسا چۆن بڕیارە سەر شتە یاخود ئەمە ئەدرێتە دەست خێزانەکە خۆیان لە بەینی خۆیان ئەم شتە چارەسەر کەن. بەڵێ من ئێستا کەیسێکی وا لە لامە با بڵێین مناڵەکان سێ مناڵە یەکیان 15 ساڵی تەواو کردووە دوانەکەی تر خوار 15 ساڵن ئەوی کە 15 ساڵی تەواو کردووە مەحکەمەی بەڕێز گوێی لێگرت و خۆی لایەکی هەڵبژارد کە ماڵی با بڵێین ماڵی باپیری بوو مەعنی باوکی دایکی. دوو مناڵەکەی تر گەڕێندراوەتەوە بۆ باوکەکە لەبەرئەوەی دایکەکە مەرجی دایکایەتی لەدەستداوە بۆیە ئەگەر 15 ساڵی تەواو کرد یەعنی پرس بە خۆی ئەکرێت و ڕەئی خۆی وەرەگیرێت ئەگەر لە خوار ئەوەوە بوو ئەو وەختە ئەدرێ بە باوک ئەگەر باوک ویستی ئەگەر باوک نەیویست و دایکیش نەیویست یان دایک مەرجی دایکایەتی تیا نەبوو مەرجی دایەنی تیا نەبوو ئەو وەختە دایکی دایک هەڵەبژێرێ ئەگەر نا ئەگەڕێتەوە بۆ دایکی باوک بەم شێوە ئەگەر هەر کەسێک نەبوو ئەو وەختە ئەدرێ بە لانەی بێسەرپەرشان کە ئەمە حاڵەتێکی زۆر کەم و دەگمەنە لێرە یان جاری وایە. شەخسی سێیەم یەعنی لە دەرەوەی خێزان لە دەرەوەی هەموو عایلە جاری وایە مناڵی ئاوا ئەبەنە لای خۆیان و بەخێوی ئەکەن یەعنی جاری وایە لە بەرامبەر پارەیەک یان جاری وایە هەر ئەیانەوێ خۆیان مناڵەکە بەخێو کەن یان جاری وا هەیە لە ڕێی مەحکەمەوە وەریەگرن بەم شێوەیەش. خواستی خودی مناڵەکە تا چەند دەورە بینێ؟ خواستی مناڵ ئەگەر لە خوار پانزەوە بێ گوێی لێ ناگیرێ بۆ؟ چونکە ئەوە سیلەی ڕەحمە ئەگەر لە بابەتی حەزانە بڵێی ئەوە بەرژەوەندی مناڵ گوێی لێ ئەگیرێ نەک خواست مناڵ جاری وایە فێر ئەکرێ لای فڵان مەبە فڵان با بڵێین ئەگەر لای دایک بێ ئەڵێ باوکت وا خراپە باوکت لێت ئەدا باوکت کێشەی ئەوە بووە یانی هەموو کێشە و مەشاکیلەکانی ژیانی خۆیان بۆ مناڵەکە باس ئەکەن کە ئەمەشێکی زۆر خراپە ئەو مناڵە مناڵێکی لاسار دەرەچێ مناڵێکی لەگەڵ ڕێزمان لەوە چێ درۆزن و شەڕەنگێز دەربچێ بۆیە لەو حاڵەتەیە بەرژەوەندی مناڵەکە لە پێش بەرژەوەندی هەموو تەڕەفەکانی ترەوەیە بەو شێوەیە یانی لایەنەکە و تەڕەفەکە دیاری ئەکرێ. باشە لە ڕووی ئەوەی کە بەڕێزتان پارێزەرن لە دادگاوە نزیکن ڕۆژانە بەرکەوتنتان لەگەڵ کەیسەکانا هەیە من کە زۆر جار ئەڵێن باسی منداڵەکەین کە زیان بەخشە بێت ئەوەی کە لەبەردەم ئێوەیە لە ڕووی یاساییەوە ئەو ژن و مێردانەی کە ئەچنە ناو پڕۆسەیەوە تۆزێ پرسیارەکەم دوورەخەمەوە چونکە پەیوەندی هەیە بەم بابەتەوە تا چەند قانون پێشتر هەموو تایبەتمەندییەکانی پڕۆسەی هاوسەرگیری لەم دوو کەسەیا ڕوونەکاتەوە ئنجا بتوانن بچنە ناو ژیانی هاوسەرێتیەوە چونکە من لەم ڕۆژانەیا بە دڵخۆشیەوە ڕۆشتم سەحەر بڕگەیەکم کرد لە شەر شوێنێک پێشوەختەی هاوسەرگیریە یانی بووە بە مەرج شوێنێکە کاچی سێ کاژمێر ڕاوێژ پێکەن لە ڕووی بۆ نمونە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی یاساییەوە ئەم سێ بابەتە و فێر ئەکەن. یانی بە کوڕ و کچەکە بێ خۆشیان دابنیشن. بەڵێ وایە. ئێمە پێش ئەڵێ پێش ڕووداوەکان بکەین. بەڵێ وایە. پێش ئەوەی مناڵەکە بێ بە زیان بەخش. بەڵێ. ئەم بابەتانە چەند گرنگن پێشتر بێتە ناومانەوە ئەم هۆشیاریانە بێت دوای هەست و سۆزەکانمان نەکەوین. بەڵێ. دوای ئەوە بکەوین کە ژیانی هاوسەرێتی ژیانێکی هەتا هەتاییە و ئەبێ بە جوانی پارێزگاری لێ بکەیت. بە تەئکید ئەوە بابەتێکی زۆر جوان و دووروژان بەس موشکیلە ئەوەیە. خۆشبەختانە ئێستا لە سلێمانی نازانم لە شارەکانی تر ئەو ڕاوێژە بەڵێ هەیە وەکو مەرجە داندراوە شتێکی زۆر زۆر باشە بەرچاو ڕوونیە بەڵام ڕاستیەکەی ئەوە کاتێکە کە ئەوان هاتوون یەن لە مەحکەمەیە. هەموو شتێکیان بڕانۆتەوە. یەعنی هاتوون زەواج کەن یەعنی عەقدی زەواج کەن ئێ ئەو وەختە هاتوون ڕاستە وەکو وەکو ڕۆتیناتێک ئەو بابەتە تێپەڕێنن ئەگەر نا ئەشکرێ پێش ئەو مەوعیدە گوێ لە گەورەکان بگیرێ یەعنی گوێ لە خوشکی گەورە لە دایک لە باوک لە کەسی تر کە بتواندرێ ڕاوێژیان پێ بکرێ بەس موشکیلەکە ئەوەیە زۆر جار ئەو کەسانی کە زەواج ئەکەن لە تەمەنێکی با بڵێین نەگەشتۆتە ئاستی ئەوەی کە تەواو کامڵ بن بڕیار ئەدەن و دواجار بڕیارەکەش هەر لای خۆیانە هەرچیان پێ بڵی بیری لێ ناکەن یان گوێی لێ ناگرن دەردی جەنابت وتت بە هەست و سۆز بیرەکەنەوە کە ئەمە دواجار کێشە بۆ کۆمەڵگا دروستەکا، مناڵی خراپ و لاسار ئەخاتەوە، کۆمەڵگا بەرەو ئەقارێکی خراپ ئەبا، لەوە چێ مناڵێک دروست کا دوایی دەست بەرێ بۆ تاوان، کێشەو مەشاکیل بۆ دادگا و بۆ مەحکەمە و بۆ جێی ئەمنی دروست ئەکا لە مناڵانە، بۆیە وا باشترە ئەو کەسانە گوێ لە گەورەکانی سەرو خۆیان بگرن کە ئەزموون هەیە بۆ ئەم قسانە، یەعنی هەر کاتێک پێیان وترابێ. ناڵێم سەتاسەد بەتوانین بڵێین سەتا 75 بۆ 80 قسەی گەورەکان هاتۆتە دی. بەڵێ. زۆر باشە جا کاک عومەر ئێستا ئەو لایەنانەی کە دادگا دیاری کرد واتە ژن و مێردەکە ئەوەی کە منداڵەکە لای کامیان بمێنێتەوە ئەوەی کە منداڵەکە لای ئەو نییە ئەو بە چ شێوەیەک مافی پێدراوە ئەم منداڵە ببینێ؟ بەڵێ تەبعەن ئەوە پێش جیابوونەوەمان هەیە و دوای جیابوونەوە. پێش جیابوونەوە تەتبیقاتی کەمە. لەو حاڵەتانەیا دروست ئەبێ کە کێشە کەوێتە بەینی ژن و مێردەکە لایەکیان ئەگەر لای دایک بێ یان لای باوک بێ دەست ئەگرێ بەسەر مناڵەکەی وەکو چەکێک بەکاری یەنێ بۆ ئەوی مەحرومی کا لە بینینی مناڵەکە لە مشاهدە کە مەشێکی زۆر زۆر خراپە یانی بەڕاستی تۆ کێشەت هەیە لەگەڵ هاوسەرەکەت هەر لایەک بێ یانی مناڵ بۆچی ئەخەیتە ئەم مەعمەعەیەوە. بارحاڵ لەو حاڵەتانەیا بە سەعات دیاری ئەکرێ ئەگەر داوا بکا بۆ بینین. مەحکەمەی بەڕێز بە سەعات دیاری ئەکا تەبعەن ئەویش ئیجرائاتی خۆی هەیە بە پێی تەمەنی مناڵەکە دیاری ئەکرێ مناڵەکە هەتا بچوکتر بێ کاتەکەی کەمترە ئەگەر جیابوونەوە نەبووبێ هەر بە چەند سەعاتێ دیاری ئەکرێ بەس ئەگەر جیابوونەوە ڕوویابێ ئەمان مەرحەلەیەکی ترە کە دوای جیابوونەوەیە دایک بێ یان باوک مناڵی لەلا بێ بەرامبەرەکەی مافی 24 سەعاتی هەیە ئەویش ئەگەر مناڵەکە بتواندرێ 24 سەعات لای لایەنی بەرامبەر بتوانێ بمێنێتەوە چونکە جاری وایە ئەگەر شیرەخۆرە بێ مەحکەمەی بەڕێز ڕێگای پێ نایە دیسان لەوێش مەسڵەحەی مناڵەکە لە پێش مەسڵەحەی هەموو تەڕەفەکانی ترەوەیە بۆیە لەو وەختەیە ئەگەر مناڵەکە. موئەهەل بوو بەوەی 24 سەعات بمێنێتەوە، 24 سەعات لای لایەنی بەرامبەر ئەمێنێتەوە، ئەویش بە ڕێوشوێنی قانونی خۆی هەیە، ئەبێ ئەو مناڵە زەرەرمەند نەبێت لەو کاتەیا کە ئەمێنێتەوە، چونکە زۆربەی کات ئەوانە لە خوێندنن لە دراسەیان، ئەبێ لە کاتێکا بێ کە زەرەمەند نەبێ لەو ڕووەوە، ئینجا ڕێگایان پێ دەن. زۆر باشە من ئەم بابەتە دوێنێ کە هاوکارانم دایان نابوو ئەمڕۆ لەگەڵ جەنابت گفتوگۆ لەسەر ئەکەین بابەتێکم هاتە بەرچاو لە ئەمریکا لەبەرەی ڕێژەی دانیشتوانی زۆر زۆرە و ئەو منداڵانەشی کە ئیتر کەس نایانگرێتە خۆی حکومەتی وڵاتەی گرێتە خۆی یەکەم شت ئەوەیە کە منداڵانە لە توند و تیژی دوورەخەنەوە منداڵانە بەهرەکانیان بەکارئەهێنن ئەم نمونەیەم بۆچی هێنایەوە ڕێژەکانیان دیاری کردبوو یانی چەنە کۆمەڵگا توانێت لەم مناڵە چونکە مناڵ داهاتووی کۆمەڵگایە فعلا. ئێستا بینین لە بەینی دایک و باوکەکانا لای خۆمان زۆر جار مناڵەکە جیا بوونەتەوە مناڵەکە بە پێی کات باوکەکەی بینێ و دایکەکەشی بینێ وایان لە مناڵەکە کردووە ئەم مناڵە وەکو شتێک تووشی کۆمەڵە شتی خراپەکاری بووە فێری درۆیان کردووە ئەچێتە ماڵی باوکی کوڕەکە کۆمەڵە شتی فێرەکەن لە ماڵی دایکەکە نایڵێتەوە ئەمە یەکێ لە نموونەکان ئەم فێری پارە زۆرێکی کردووە مەسرەفێکی زۆر دایکەکە ناتوانێت مەی بۆ بکا بۆی زۆر لای ئەم بمێنێتەوە ڕاستە ئەمە ئەکەی بەڵام ئەم مناڵە بەرە بەرە گەورە ئەبێ ئەی لە پڕ کە ئێوە نەمان داهاتووی مناڵە چی بەسەرێ ئەبێتە کەسێکی خراپەکار کەسێکی توندڕەو کەسێک لەوانەیە شەڕانگێز بێت ئەم شێوازی مامەڵە کردنە تا چەند گرنگە دایک و باوک بە شێوازێ لە شێوازەکان مامەڵەی لەگەڵا بکەن هەشە ئەو کەیسانەش بێگومان هەیە لە بەردەمی. بەداخەوە لە ئێستایا با بڵێین کەیسەکان لە حاڵەتەوە بۆ بە دیاردە من کەیسێکم لابوو. مناڵەکە فێر کرابوو چەقۆیەکی هەڵگرتبوو لە ڕێی ئایپادەکەوە بۆ باوکی ئەنێرێ ئەڵێ ئێستا ئەچم بۆ دایکم دایکی لە خەوایە فریای بە عەکسەوە ئەڵێ ئەچم بۆ باوکم باوکە فریای ئەکەوێ کە خەبەری ئەبێتەوە چەقۆی لێ ئەسەنێ یانی بەڕاستی ئەمە لە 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 وڵاتی ئێمەیە با بڵێین لە شاری ئێمەیە خەریکە دیاردەکە زۆر زیاتر ئەبێ کە مەشتێکی زۆر زۆر خراپە و جاریای وەکو جاسوس بەکاریان ێنن مۆبایلیان داوە پێیان ڤیدۆیان لە ڤیدۆ لە یەکتر ئەگرن بەڵێ یەعنی لە ڕێگەی مناڵەکەوە بەڵێ لە ڕێگەی مناڵەکەوە کە ئەمە شتێکی زۆر زۆر خراپە ئەو مناڵە فێری جاسوسی ئەکەن فێری کاری خراپی ئەکەن حەتمەن دەردی کاک سەرکۆ وتی کە لای باوکە بێ کۆمەڵێ نازی یاتێ کە پێشتر هەر نەیاوەتێ بەس وەکو ئەوەی کە بەکاری بێنێ وەکو چەکێک بەرامبەر بە دایکە و بە عەکسیشەوە ئەم قسەیە هەر ڕاستە کە لای دایکە بێ چێت بۆیە ئەمە دوو تەربیەت ئەبێ ئەمە دوو ناز ئەبێ کێشەیەکی زۆر گەورە دروست ئەکا کە دواجار هەر دایک و باوکە خۆشیان پێوە ئەناڵێنن بەڵام جارێ پێ پێیان نەزانیوە دواجار ئەو مناڵە خۆی زەرەرمەند ئەبێ و کەسی یەکەم کە نزیکترین کەسە دایک و باوکە چونکە دایک و باوک یەک جار دروست ئەبێ خۆ ئیتر کەسی تر جێگایان ناگرێتەوە بۆیە ئەم حاڵەتانە شتێکی زۆر خراپە بیرمان نەچێ بە غەیری دایک و باوک کەسانی تریش هەن مافی بینینیان هەیە کە باپیرە نەنکە جاری وایە ئەڕوا بۆ ئەولاتر ئەمانیش بە هەمان شێوە جاری وایە کێشە دروستەکەن بۆ مناڵەکە و بۆ دایک و باوکی مناڵەکە. بۆ نمونە ئەمە لە لای خۆمان چی زەق کراوە کە لە لایە تر ماوە؟ کەسانی چواردەور، مامە، پورە، کەسانی جاری وایە کەسی سێیەم داغڵی ئەو مەوزوعە ئەبێ مناڵەکان بەکاری ئەنێ، ئێستا کەیسێکم لە لایە ڕۆشتۆتە مناڵەکانی بردوە بۆ هەولێر خۆی گوم کردوە نایەڵێ باوکە بیبینێ بە شەرتێک ساڵی پاریش لە مەکتەب دەری کردوون. بەبێ ئەوەی باوکە بزانێ بردوونی بۆ شارێکی تر و لە شارەکەشا عینوان و مەکانیان دیاری نییە. ئەمە ئەتوانێ لە ڕووی یاساییەوە کێشە نییە؟ چون بە نا نا ناتوانن ئەمە ئیجرائاتی قانونی خۆی هەیە بەڵام کێشە دروست ئەکا بۆ باوکەکە ئێستاش باوکە ئەڵێ منیش مادام وایە نەفەقە قەتع ئەکەم و قەت نەفەقە نایەم کەواتە کێشە دروست بوو کەواتە ئەم کێشەیە کێشەی تری بەدوایەت لەبەر ئەوە ڕجامان وایە، تکامان وایە لەو دایک و باوکە بەڕێزانە کە جیا ئەبنەوە، کە زۆر بەی کات یەنە لای محامیە بەڕێزەکان، ئێمە من وەک خۆم هەر کەسێک یەتە لام ئەڵێم یەک ساڵ خەریک ئەبم ئاشتان ئەکەمەوە بە بەلاش بەس کە لە مەحکەمە ئیشم بۆ کردی من بە پارە ئیش ئەکەم هەوڵ بەم بە ئاشتان کەینەوە بە بێ بەرامبەر کە هەر جیاش ئەبنەوە لەو دەقەیەوە کە جیا بنەوە کارێک مەکەن نە خۆتان بە خراپە باس کەن نە مناڵەکانتان فێری خراپە کەن بەڵام ئەمە زۆر جار گوێمان لێ ئەگرن هەند زۆربەی کاتیش گوێ ناگرن کە زۆرینەی ئەوانەن کە گوێ ناگرن بەڕاستی بەڵام کەیسیش هەبووە مەحکەمەشی پێویست نەبووە جیاش بوونەتەوە مناڵەکانیش زۆر زۆر بە جوانی هەردوولایان ئەیبینن خۆ مەحکەمەی بەڕێز ئەگەر بێت و دایک و باوکە ڕازی بن لەسەر بینینی مناڵ و مشاهدەکە مەحکەمە هیچ حەقی نیە بەسەرەوە بەس المهم مەسڵەحەی مناڵەکە نەفەوتێ. یان مەحکەمە ئەڵێ بۆ نمونە ئەڵێ 24 سەعات توانێ دوو ڕۆژ لەلای بێ المهم ڕێ بکەون وابێ ئەم مناڵە مورتاح بێ لەلایەن هەردوو لایەن و مەسڵەحەشی پارێزراو بێ. باشە نەفەقەکە کە دیاری ئەکرێ چەنێکە بۆ مناڵێک؟ نەفەقە ئەگەر باسی نەفەقە بکەین. کەمترین نەفەقە نەفەقەی ئەحساری پێوتە یانی نەفەقەی فەقیری و بێدەستی سەت هەزارە بۆ مناڵێک 100,000 بۆ مناڵێک ئیتر ئەو وەختە ئەکەوێتە سەر تەمەنی مناڵەکە جۆری پێداویستی مناڵەکە نەخۆشی مناڵەکە وە زائیدەن داهاتی سەرچاوەی ئەو کەسەی کە بژێویەکە ئەکێشێ نەفەقەی کێشێ کە 99% باوکە با بڵێین لەو لەو حاڵەتانایە ئەوەش بە هەند وەرەگیرێ داهاتی چەنە ئەم دوانە حسابێکی بۆ ئەکرێ چێتە لای خەبیر دوای مەحکەمە ئەگاتە قەناعەتێک بڕێک دیاریەکە بەڵام لە 100,000 کەمتر نادرێتەوە. ئەمە زۆر جار گرفتە بەڵام ئەشکرێ لەوە کەمتر بێ بەڵێ ڕێکەوتنیش هەیە لەسەرەوە. هەندێک جار بەڕاستی هەر چۆن ئەوە ڕقابەرایەتیەکە ئەچێت بۆ ئەوەی کە لەسەر پەرۆدەی مناڵەکە کار ئەکەن بەداخەوە هەندێک جار ئەم نفەقەش وەکو چەک بەکارئەهێنرێ ئا ئەمە تا چەند گرفتی دروست کردوە؟ ئەمەش کارێکی زۆر خراپە ئێمە زۆر جار بە باوکەکان ئەڵێین چونکە باوک نەفەقەی لەسەرە ئەڵێم ئەگەر تۆ مناڵەکەت وا بهێنە بەر چاوی خۆت نەفەقەیەکی کەمت دا لە خوێندنگە پارەی پێ نەبوو لەفەیەک بکڕێ یان پێداویستیەکی ڕۆژانە بکرێ ئەوە کێیە موعەزەب ئەبێ ئەوە کێیە لەو بابەتەیا تاوانبار ئەبێ؟ خۆ هیچ کەسێکی تر نیە نەفەقە لەسەر تۆیە ئەڵێ پێم ناکێشێ زۆر جار وا نیە ئەمەش وەکو چەکێ بەکاری ئەنێ بۆ ئەگەر دایکەکە موچەیەکی هەبێ یان مۆزەف بێ کارمەند بێ شتێک بێ لە شوێنێ داهاتێکی سەرچاوەیەکی داهاتی خۆی هەبێ ئەمە وەکو چەکێ بەکاری ئەنێ نایەتی ئەڵێ با دایکەکە بەکاری بێنێ بۆی ئەڵێ با نەفەقە دایکە بەڵێ بۆ جیا بۆتەوە مشکلەی خۆیەتی با خۆی نەفەقەی بکێشێ کەمە خۆی وا نییە لە ئەساسا لای ئەگەر ژن و مێردەکە زەوجی قائیم بێ یان جیا بووبێتەوە هەر نەفەقە لەسەر باوکە تا ئەو مدەی کە قانون دیاری کردووە ئەبێ باوک نەفەقە بە بۆیە بەڵێ وەکو چەکێک بەکارێ زۆر جار پەنا ئەبەن بۆ ئەوەی کە ماڵ و مڵکانیان لەسەر خۆیان لا ئەبەن یان بۆ ئەوەی سەرچاوەی داهاتیان دەرنەکەوێ ئەیانوێ کەمترین نەفەقە بەن بە مناڵەکە وەکو چەکێک بەکارێن بەرامبەر دایکەکە. باشە بابەتیش کە هەیە ئەمە لە جیهانا کار لەسەر ئەمە ئەکرێ بۆ نمونە ئەگەر منداڵێک ئیتر کەس نەما بیگرێتە خۆی بەڵێ. ژن و مێردێک هەڵەسن لەبەرەوی لە خوا پێی نەبەخشیوە مناڵیان بێ من ئەم مناڵە هەڵەگرنەوە بەڵێ. لای خۆمان لە ڕووی یاساییەوە تا چەند ئەو کەسانە ڕێگە پێدراون کە منداڵانە بەرنە لای خۆیان و بیکەنە مناڵی خۆیان. بەڵێ ئەوەش لە مەحکەمە بەشێک هەیە. کە تایبەتە بەوە هەموویشی ئەمە قانونی احوال شخصی ئەگرێتەوە ببورە بیرمان چوو باسی بکەین هەمووی لەژێر شەتری قانونی احوال شخصی باسەکەین ئەو کەسانە ناوی خۆیان تۆمارەکەن ئەوانیش بە مەرج و ڕێکاری یاسایی خۆی ئەو مناڵانەیان درێتێ چاودێری ئەکرێ دیسان لەوێش مەسڵەحەتی مناڵەکە بە هەند وەرەگیرێ لیژنەیەک هەیە سەردانیان ئەکا ئەیانبینێ بزانن ئەم کەسە ئەم ژن و مێردە توانیویەتی ئەم مناڵە پەروەردە بکا وەکو دایک یان وەکو باوکێک. لەو ڕووەوە چاودێری ئەکرێ مەسڵەحەتی مناڵەکە ئەگەر پارێزراو بوو کێشەیان نیە ئەگەر نا نابێت. بەڵام بابەتێک هەیە زۆر گرنگە زۆر جار زۆر کەس هەیە لەوانەیە ئێستا ئەو دایک و باوکانەی کەیانەوێ منداڵێ بگرنە خۆیان سەحەر ئەڵێ ئێمە لەوە ئەترسین ئەم منداڵە وەکو منداڵی خۆمان بەخێوی ئەکەین گەورەی ئەکەین بەڵام لەوانەیە لە تەمەنێکا دایک و باوکەکە لێمان بسەننەوە لە ڕووی یاساییەوە کە چۆن سەرەتا ئەم مناڵە پێویستی بە بەخێوکردنە ئەیبەخشنە ئەو کەسانە، یاساش لە کۆتاییا پشتیان ئەگرێ کە مناڵە لایان بمێنێتەوە یان نا؟ خۆی عادەتەن ئەو مناڵانە لە لای دایک و باوک بن یان لای ئەوان بن کە تەمەنی 18 ساڵی تێپەڕێنن ئیتر خۆیان لانەیەک بۆ خۆیان دیاریەکەن یان شوێنێک دیاریەکەن ئەمەیە مەبەستەکە ئەگەر خۆ ئەگەر لە بۆ نمونە لای دایکیش بێت تا 18 ساڵ لە دوای 15 ساڵەوە با بڵێین گاتە 18 ساڵ ئەو وەختە خۆی شوێنێ دیاریەکە ئەکرێ بچێتەوە لای باوکی ئەکرێ بچێتە لای خاڵی لای باپیری لای هەر کەسێک کە خۆی بیەوێ چونکە 18 ساڵە ئیتر خۆی سنی ڕوشدی تەواو کردووە و تەمەنی قانونی خۆی تێپەڕاندووە ئەتوانێ یانی بڕیارەکە ئەکەوێتە لای خۆی؟ بەڵێ ئەتوانێ ئەتوانێ بڕوا بە تەنیاش بژی. گەورە بووبێ لە دوای هەژدەوە دایک و باوکە ڕاستەقینەکەی خۆی لەبەری لە مناڵیا بەجێیان هێشتووە ئەم بڕیار با بڵێ من نایەمەوە لای ئێوە من ئەمەوێ خۆی هەرچەند ئەوە زۆر زۆر زەحمەتە کە بیری لێ ئەکاتەوە بەڵام وەکو پێم وتی لە 18 ساڵی ئیتر خۆی شوێنی خۆی دیاریەکا یەعنی بیەوێ لە هەر شوێنێ بژی ئەتوانێ بژی. باشە بەڵام پێش 18 چی؟ بەر لەوەی کە 18 تەواو پێش 18 نەخێر پێش 18 وەکو وەکو پێم وتی پێش ئەوە وتم کەیسمان هەبوو تا لە 15 ساڵ 15 تەواوەکا گوێی لێ گیرێ دوای ئەوە نەخێر گوێی لێ ناگیرێ ئەگەر دایکەکە بیەوێ ئەدرێ بە دایک بەو مەرجانەی کە هەیە. نا نا مەبەستی سەرکۆ لە پرسیارەکە دراوە بە خێزانێک ئەوە ناتوانێ بچێ نەخێر نەخێر چونکە وەختە خۆی بڕیار بەدەست نیە ناتوانێ ناتوانێ شوێنێک هەڵبژێرێ بۆ خۆی باشە بۆیە مەحکەمە سەرپەرشتی کاک عومەر کۆمەڵێ بابەتی کەمان هەیە هەر پەیوەستە بە منداڵ یانی زۆر جار ئەم ژن و مێردە جیا بنەوە ئەم دایکە مناڵ کەسی یەکەمە کە مناڵەکەی بەرەکەوێ لەوانەیە دوای ساڵێک چەنێکی کات ماوەیەکی زۆر ئەم دایکە بڕیار با جارێکی تر هاوسەرگیری بکاتەوە بەڵێ. ئەو کاتە یاسا ڕێگەی پێیە کە باوکەکە مناڵەکە بەرێتە لای خۆی؟ ئەم پرسیارەش لە دادگا و لە محامیە بەڕێزەکان زۆر ئەکرێ. هەر دایکێک کە جیا بێتەوە مناڵێکی لەگەڵا بێ یان زیاتر کە ئەیەوێ هاوسەرگیری بکاتەوە هیچ ئەمە ڕێگر نیە بۆ حەزانەی مناڵەکە بۆ بدایەنی مناڵەکە بەڵێ هەر لای دایکە ئەمێنێتەوە بەڵام ئەو وەختە. عادەتەن زۆربەی کات مەحکەمە وەکو تەعاودێک لەو باوکە وەرەگرێ کە هیچ زیانێک بەو مناڵانە نەگەیەنێ و هەر کاتێک زیان بگەیەنێ بە مناڵەکە دایکە بەو هۆکارە توانێ جیا بێتەوە لەو پیاوەی کە زەواجی لەگەڵ کردووە بۆیە ئەو مافە لە دەست نادا ئەگەر زەواج کاتەوە نەخێر بە هیچ شێوەیەک مناڵەکەی لێ وەرناگیرێتەوە. باشە ئەی ئەگەر بۆ نمونە شوێنی مانەوەکەی گۆڕی چی؟ بۆ نمونە چوە وڵاتێکی تر لەم کاتەیا چی؟ خۆی ئەوەش ئەبێ ڕاوێژ بە باوکەکە بکرێ مناڵ ناتوانێ بەبێ باوک بچێتە دەرەوە پێش 18 ئەبێ دایکەکەش ئەوە بزانێ ئەو باوکە بێبەش نەکا لە مشاهدە و سیلەی ڕەحمی مناڵەکە چونکە ئێمە بیرمان نەچێ تەنها باوکەکە یان دایکەکە نییە سیلەی ڕەحم جێبەجێکا خۆ ئەو مناڵەش پێویستی پێیەتی ئەو مناڵە پێویستیەتی سۆزی باوک ببینێ و سۆزی دایک ببینێ چونکە ئەو مناڵە 99% مناڵەکان هۆکار نین بۆ جیابوونەوەی دایک و باوکەکان و دایک و باوکەکان خۆیان کێشەیان هەیە جیابنەوە بۆیە چەندێک دایک پێویستیەتی مناڵ ببینێ یان باوک بە هەمان شێوەش مناڵەکان ئەوە پێویستیانە دایک و باوکیان ببینن و سۆزی دایک و باوکیان ببینن. باشە بابەتێکی کەش هەیە ئەمانە هەمووی دیاردەن من بۆیە پێم خۆشە لە ڕووی یاساییەوە پێمان بڵێ بۆ نمونە زۆر جار دایکەکە کەسی یەکەمە مناڵەکەی بەرەکەیە بەڵام ئەم مناڵە و دایکە بەخێوی ناکا ئەیا بە دایکی خۆی بە ماڵی باوکی خۆی پیاوەکە ڕازی نابێ بەمە لەوانەیە بڵێ من ئەمەوێ مناڵەکەم پەروەردەیەکی باش بکرێ لێیەوە پەروەردە باشە ناکرێ دایکەکەشی بەخێوی ناکا لە ڕووی یاساییەوە باوکەکە ئەتوانێ مناڵەکە وەرگرێتەوە؟ بەڵێ لەو حاڵەتایە کە تۆ دایکەکە بەبێ هیچ عوزرێک بەبێ ئەوەی کە مەحکەمە ئاگادار بکا مناڵ لە لای خۆی نامێنێتەوە و بە معەدەلی لای کەسیش تر بەخێوەکرێ بەڵێ باوکە ئەتوانێ داوایەک تۆمار بکا بە گەڕانەوەی حەزانەکە بۆ باوکەکە. باشە جا کاک عومەر ئێستا ئێمە هەندێک جار هەمانە ئەو منداڵە کە لەلای بۆ نمونە دایکەکەیە حەز ئەکا باوکەکەی ببینێ بەڵام باوکەکە نایە بیبینێ ڕاستە ئەمە بابەتێکی مرۆڤانەیە و ئەچێتە ئەوەی کە ئەو باوکە هەست بە بەرپرسیارەتی بکا یان بە پێچەوانەکەیەوە لەم کاتەیا بەدر لە ئەوەی کە ئەو کەسە لە ڕووی مرۆڤایەتیەوە لە ڕووی بەرپرسیاریەتیەوە شانەی خاڵی کردووە لە ژێر بەڕێوەبردنی ئەو ئەرکەی وەکو باوکێک وەکو دایکێک ئایا لە ڕووی یاساییەوە هیچ ئەو منداڵە مافی هەیە داوا بکا بۆ نمونە لە باوکەکەی بێت بیبینێ؟ وەخو وەکو ماف مافی هەیە بەڵام ئەمە تەتبیقاتی زۆر زۆر یاسا بەڵێ بەڵێ یاسا ئەو باوکە بۆ یا بۆ نمونە ئەو دایکە ناچارە ئیجباری ناکا ئەو مناڵە ببینێ؟ ئیجباری ناکا لەو حاڵەتەیا. بەڵام ئەگەر دەعواش کە باوکە بانگ کرێ بەس لە یەک حاڵەت ترمان هەیە کاتێک کە مناڵ کۆرپەیە با با بڵێین مەلۆتکەیە سەرەتا یەکەم ڕۆژ من هەبووە کەیس هەبووە یەکەم ڕۆژ لە دایک بوو یەکسەر ناردوێتیەوە بۆ ماڵەکە بۆ باوکەکە خۆی ئەمە لەو حاڵەتە ئەگەر شیری خۆی نەداوە بە مناڵ. بەڵێ هیچ بە هیچ شێوەیەک بۆ ئەمە لەم حاڵەتایە مەسڵەحەتی مناڵەکە ئەبێ لە پێش چاو بگیرێ زۆر جار دادگا ئەو دایکە ئیجبارەکا کە ئەو مناڵە بەخێو کا تا ئاستێک کە پێویستی بەوە نەبێ چونکە ئەو مناڵە هیچ هۆکارێک نەبووە بۆ جیابوونەوەی ئەم مناڵە لە سەرەتا لەدایک بوو گوناحی نییە بۆیە لەم حاڵەتەیا زەرەرمەنێکی زۆرتر ئەبێ لەوەک لە بینینەکە بۆیە ئەکرێ مەحکەمە ئیجباری دایکە بکا کە ئەو دایکە ئیجبار بێت و شیری پێ بات یان بەخێوی بکا. دەستەکانت خۆش بێ کاک عومەر زۆر زۆر سوپاس بۆ تۆ سوپاس بۆی کە وەکو پارێزەرێک هەمیشە لە چارەسەرکردنی کێشەکانان لە پارێزەر لە کارکردن لەسەر ئەو کەیسانەی کە لە نێو دادگاکان هەیە هیوادارین ئەم گفتوگۆیەشمان بێتە بەشێکی گرنگ بۆ هەموو ئەو خێزانانەی کە ئەم منداڵانە لە بەردەستیانان و پەروەردەیان ئەکەن. هیوادارین گوێمان لێ بگرن و ڕێنمایەکانی هەموو پارێزەرەکان و دادگەوەرە بەڕێزەکان بە هەند وەرگرن چونکە زۆربەی کات ئێمە هەم ڕاوێژیان بۆ ئەکەین هەم وەکو نەسیحەتێ نەسیحەتیان ئەکەین هەم ئێمە هەم دادوەرە بەڕێزەکانیش. دەستەکانت خۆش. دووبارە سوپاس. دەست خۆش.